مەکەوە هیچ کردنەوە خۆپیشاندانێک بەڕێوە نەچووە تا ڕادەیەکی زۆر ڕەوشی شارەکە ئارام بۆتەوە هاوڵاتیان و دوکانداران لە شوێنی خۆیان و ئیشوکاری ڕۆژانەی خۆیان بڕێکەن بەڵام ئەوەی کە هەیە پێویست بە خۆپیشاندانەکان نزیکەی کاتژمێر زیاترە حیزب ویلایەنە سیاسییەکان لەگەڵ قایمقامی قەزاکە و بەرپرسی یەکەی ئیداریەکان لە کۆبوونەوەدان بەڵام نوێنەری پارتی دیموکراتی کوردستان بەشداری و کۆبوونەوەی نەکردووە نوێنەری ویلایەنە سیاسییەکان و قایمقامیەت و لیژنەی ئەمنی دەیانەوێت بەیاننامەیەک یاخود ڕاگەیانداوێک بڵاو بکەنەوە داوا لە خۆپیشاندەران بکەن کە لە ڕۆژانی ئایندەدا هیچ گرتبوونەوە و خۆپیشاندانێک بەڕێوە نەچێت